موسڵمانانی بەڕێز و خۆشەویست، دوژمنانی خوا، دوژمنانی ئەم دینە بەردەوام دەیانەوێت موسڵمانان لە خشتە بەرن، لە ڕێگای ئەمڕۆ فلیمەکانەوە، لە ڕێگای ئافرەتانەوە، لە ڕێگای جلوبەرگەوە دەیانەوێت وردە وردە هەمومان فەساد کەن. ئەمڕۆ ئەگەر ئافرەتێک لەگەڵ کوڕێکە علاقەی نەبێ، لەگەڵ چەند کوڕێکە علاقەی نەبێ، لەگەڵ چەند پیاوێکە علاقەی نەبێ، بەڕاستی ئافرەتێکی نمونەیە، زۆر کەمن. ئەو پیاوانەیشی کە لەگەڵ ئافرەتە پەیوەندی و خۆشەویستیان نییە زۆر کەمن، سیۆن بەخوا بە پەنجەکان دەژمێررێن. بەداخەوە. وەڵامە هاوڕێمە، هاوڕێ هاوڕێی چی؟ شەیتان وای لەکردیتە فڵان کەس هاوڕێتە. کاکە فڵان کەس، جەنابت کاتێک لەگەڵ دوسێ ئافرەتا پەیوەندیت هەیە دەڵێ ئەمە هاوڕێی منن، جەنابت قبول دەکەی ئەو دوو پیاوی ترش هاوڕێی خێزانەکەی خۆت بێ؟ ناوەڵا قبولی ناکەم. ئەمە چی هاوڕێتیەکە؟ ئەتەوێ خوا بخەڵەتێنی؟ ئەتوانی لە ڕۆژی قیامەتا بەرامبەر بە خوای گەورە بڵێ ئەمانە هاوڕێی من بوون؟ باسی خۆشەویستیەکە، ئەو بە قوربانێ بێ، ئەو خۆی کاتە قوربانی، ئەمە هەڵکەی هاوڕێتی ئاوا بێت. باسی زەواجەکەن، ئەمە باس هاو ئەمەکەی هاوڕێتیە. ئەمە هەمووی شەیتانە گومڕای و کەسانی گومڕا کردووە. بۆی ئاگاتان لە خۆتان بێ، شەیتان و دژمنانی شەیتان هەموو کاتێک دایانەوە گومڕامان کەن، لە ڕێگامان دەرکەن. بەخوا لەزەت و تامی داوێن پاکی زۆر زۆر لە لەزەت و تامی داوێن پیسی خۆشترە. داوێن پاکی خۆشترە بۆ دنیا و قیامە، سەربەرزی لای خوا.